بە ناوی خوای گەورە و مێرەبان. هاوڵاتیانی خۆشەویست، هەروەک چۆن دوێنێ بەڵێنمان پێدان کە ئەمڕۆ لە کۆبوونەوەی ئەنجومەنی وەزیران هەندێک بڕیار لە بەرژەوەندی خەڵکی کوردستاندا بدەین، ئەمڕۆ دەمەوێ پێتان ڕابگەینم وێڕای دەستخۆشی و سوپاسگوزاریم بۆ خۆڕاگری و پشوودرێژی خەڵکی کوردستان، پێتان بڵێم کە ئێمە بڕیارمان داوە بە دابەشکردنی مووچەی مانگی دوو و وەزارەتی داراییم ڕاسپاردووە کە ئەوان دەست بەجێ دەست بکەن بە دابەشکردنی مووچەی مانگی دوو، ئامادەکاریش بکەن بۆ دابینکردنی مووچەی مانگی سێ و مانگەکانی داهاتووش و حکومەتی فیدرالی لە بەغداش ئێمە دەخەینە بەر بەرپرسیارێتییەکی دەستووری و ئەخلاقی کە ئەو بەڵێنەی بە ئێمەیان داوە جێبەجێ بکەن بۆ دابینکردنی مووچەکان. ئەو ئەرکەی لەسەر شانی هەرێمی کوردستان بووە هەموومان جێبەجێ کردووە. بە سوپاسەوە وەزارەتی دارایی، ئەنجومەنی وەزیران، وەزارەتە مەعنییەکان هەموو کاری پێویستیان کردووە بۆ ئەوەی هەموو ڕێکارەکان بگرنە بەر و هەموو ئەو بیانوانەی کە تاکو ئێستا بەکارهێنراون هەموویان نایەڵن و ئەوەی لەسەر شانی ئێمە بوو ئەنجاممان داوە و هیوادارین ئەمە ببێتە قۆناغێکی نوێ بۆ ئەوەی مووچەکان لە کاتی خۆی و وەکو پێویست دابەش بکرێن. هەروەها لە بەرژەوەندی خەڵکی کوردستان ئێمە هەندێک بڕیاری ترمان لە ئەنجومەنی وەزیران داوە بۆ ئەوەی بتوانین ئەم بارە قورسە ناهەموارە ئابوورییەی کە کەوتووتە سەرشانی خەڵکی کوردستان تۆزێک بۆیان سووک کەینەوە. بڕیارمان داوە کە وەزارەتی شارەوانی و گەشتوگوزار دەست بکات بە تەرخانکردن و دابەشکردنی زەوی بەسەر هەموو ئەو فەرمانبەرانەی کە تاکو ئێستا لە حکومەت سوودمەند نەبوون. داوامان کردووە کە داشکاندن بکرێ لە پارەی کەڵەکەبووی کارەبا بە ڕێژەی 20 لە سەد. ئێمە وەزارەتە مەعنیەکانمان ڕاسپاردووە بۆ ئەوەی ئەمە بکەن، هەروەها بۆ داشکاندنی 20 لە سەد لە سزای کەلەکەبووی مرور و داشکاندنی 50 لە سەد لە ڕسوماتی هێنانی گۆشت، هەروەها داشکاندنی 20 لە سەد لە کرێی خوێندنی پارالێل لە زانکۆ و پەیمانگە حکومییەکان و لێخوشبوونی سزا لە دواکەوتنی بەشداری دەستەبەری کۆمەڵایەتی و ڕاسپاردنی وەزارەتی شارەوانی بۆ داشکاندنی ڕسوماتی کەلەکەبووی ئاو بە ڕێژەی 20 لە سەد و داشکاندنی ڕسوماتی شارەوانی بە تایبەت کرێی کرێچیەکان هی وەزارەتی شارەوانی ئەوانیش بە هەمان شێوە بە ڕێژەی 20 لە سەد و لێخوشبوونی لێخوشبوون لە سزای دواکەوتنی باج لەلایەن پیشەوەران و کاسبکاران و کەمدەرامەتان. هیوادارم ئەم هەنگاوانە و ئەم بڕیارانە بتوانن تا حەدێک یارمەتی خەڵکی کوردستان بدەن. من جارێکی تر سوپاسی خۆڕاگری و پشوودرێژی ئەوان دەکەم و هیوادارم ئێمە بەیەکەوە بتوانین ئەم قۆناغە تێپەڕێنین و ئەمە ببێتە دەستپێکێک بۆ کۆتایی هێنان بە ئابلوقەی ئابووری کە کەوتووتە سەر هەرێمی کوردستان و کۆتایی هێنان بە قەیرانی دارایی لە هەرێمی کوردستان و پێبنێینە قۆناغێکی نوێتر و بتوانین لەگەڵ حکوومەتی فیدراڵی بگەینە ئەنجامی باش بۆ چارەسەری گشت گرفتەکانی کە لە بەینی حکومەتی فیدرالی و حکومەتی هەرێمی کوردستاندا ماون، ئێمە ئەوەی لە سەر شانی ئێمەیە و ئەرکی ئێمەیە جێبەجێمان کردووە و بەردەوامیش دەبین لە هەوڵەکانی خۆشمان بەردەوام دەبین بۆ ئەوەی بتوانین زیاتر لە خزمەتی خەڵکی کوردستاندا بین. ئێوە هەر شاد و سەرکەوتوو بن، کوردستانیش هەر ئاوەدان بێت.